هاوڕێیان ئەو کاتتان باش. دەمەوێت سەرنج بۆ ئەوە بدەم قۆناغی پاڤل تاڵەبانی تایبەتمەندی خۆی هەیە، ئەوش قۆناغێکە کە حزبایەتی خۆی بە خۆی قەشمەر بوو لە کوردستان زیاتر قەشمەری کرد. شەو ڕۆژە کەرەسی خۆی دەکاتە سەرۆک تەنسیبی مەکتەب سیاسی و سەرکردایەتی بە تاق تەنێ دەکاتن خەڵک لایەدا یعنی شت زۆر دەکە ئەوە خاڵێک لە سیماکانی دوو ئرهابی زۆر بەهێز کرد لەو ماوەی یەک ساڵەی ئەگەر کۆن یەکێتی خەڵکی ئەوەی تیرۆر کردی بەڵام ئەمجار خەڵکی خۆش تیرۆر کرد ئەگەری هاوکاری گومانش 10% هەبی بەڵام ئی مرادکانی کوردی 100% ینی خۆ کادیری بەرزی خۆی بە شێوەی وحشیگەریشە ناودەبا و بە کۆمەڵیش ئەوە یەکێک لەو سیفاتەکانی سیفاتش کەشی هەیە زۆر کەس ئەڵێ مەسەلەن چاکسازی کاکە ئەو خەبەرانی دەگاتە دەست ئێمە کارەساتە بەڕاستی چەندین دەوڵەمەندیان لە ژۆری پەستایە لەسەر مەسەرەی چە کوشتیوالە بە پارە بەری دەدەن یعنی هیچ قانون نییە مەسولەکان دەگرن بە پارە بە قۆنتەرات و کارەساتە بە جددیمە ئەو ململانەی لەگەل لاهور شێخ جەنگی دەکەم ململانەیەکی فکری ئەوە نییە ینی بە جددی ئەو گومانانەی لەسەر لاهور شێخ زەنجی دەگوت ژەهر و دزی و ئرهاب و بەخۆی خلەوی خراپتر دەکات. دیارە قۆناغی لاهوری قۆناغی زێڕین یەکێتی نەبووە کەس بەوە تێ مەگە، بەڵام ئەو ئیدعاتانەی پاڤل دەکە زۆر خراپتر بوو لەسەر هەموو مەسلەکان. گرنگ پاڤل تاکە پۆزەتی نگەتیفی گەلک زۆرە کۆپیەکە مەسرور بارزانیە بە ڕەنگەکی سەوز. بەڵام تاکە پۆزەتیفی ئەوێ تەسلیمی پارتی نەبووە، تەسلیم نەبوونەکەشی لەسەر مافی خەڵک و هەژار و ئەو شتانە نییە، مجرد ئەوەیە دەیەوێت حسەی خۆی بە تەواوەتی هەبی، زائیدەن دوای ئەو ئیهانە و بێ دەسەڵاتکردنەی قوباد تاڵەبانی و ئیهانە گەورەکەی منداڵی تاڵەبانی کە قوباد لەسەر سەدان کادیری یەکێتی تیرۆر کرا گیرا لە هەولێر و سلێمان دهۆک قسەی نەکرد بەس کاتێک هێز لە بەرامبەر خۆی جوڵا ببینن کو خۆی ئەوە تووڕە کردیە. بۆیە هاوڕێ قۆناغی پاڤل قۆناغەکی تایبەتە و قۆناغەکی مەترسیدارە دەبی ئاماژەی پێ بکەین. ئەوە مانای ئەوە نییە مەسرور باشە یان ئەوەی لاهور باشە نا نا بەس تایبەتمەندی لە پاڤل کابرایەکە زوو بڕیار دەدا و هەتا بڕوا بکە خۆبەرانی دەگات دەست ئەمە لە چەند مەکتەب سیاسی چیدایە کاکە بڕۆ پێ برە عیماد لەو دەنگت نییە مەلا بەختیار چ لەگە کرایە کورە نازانم ئێستا ئەوە شۆڕش ئیسماعیلیش دەرە ناویری وستۆ سلێمانی ئیلا ئیلا ئاخیر یعنی پاڤل کە تووڕە دەبێتن دەست دەوەشێنێت ئەوەش کارەساتەشکەیە. کاتت خۆش.